ئەنجوومەنی پارێزگای سلێمانی بە کۆی دەنگ بڕیاری دا بە دەستنیشانکردنی دەستەیەکی نوێ بۆ ئەنجوومەنی شارەوانی سلێمانی، ئەوەش دوای ئەوەی ئەنجوومەنی وەزیرانی هەرێم دەسەڵاتی دانانی ئەندامانی ئەنجوومەنەکەی داوەتە ئەنجوومەنی پارێزگای سلێمانی. بڕیارەکەی ئەنجوومەنی پارێزگای سلێمانی لەکاتێکدایە، نزیکەی 14 ساڵە ماوەی یاسایی ئەنجوومەنی شارەوانی سلێمانی تەواو بووە و تا ئێستا ئەندامانی ئەنجوومەنەکە لە کارەکانیان بەردەوامن. سەرۆکی ئەنجوومەنی پارێزگای سلێمانی دەڵێت، هەنگاوەکانیان بۆ دەستنیشانکردنی ئەندامانی نوێی ئەنجوومەنی شارەوانی سلێمانی دەستپێکردووە و تا ئەو کاتەش ئەندامانی ئێستا لە کارەکانیان بەردەوام دەبن. پێکهێنانی ئەم ئەنجومەنە لە سا چلی لە نوێنەری فەرمانگە حکومییەکانی سنووری پارێزگای سلێمانی پێکدێ کە ئەوانەی پسپۆڕی و تایبەتمەندییان هەیە بە ئەنجومەنی شارەوانییەکانەوە و لە سا چلیشی لە نوێنەری کۆمەڵە و سەندیکا و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی پێکدێت کە ئەمەش بەشێکی گرنگە بۆ بەشداریکردنی هاوڵاتیان یاخود نوێنەری ڕێکخراوەکان و سەندیکاکان لە ئەنجومەنی شارەوانیەکان کە بڕیارە گرنگەکانی تیادرێ هەمووشیان پەیوەستن بە داواکاری هاوڵاتیان و دوای پێکهێنانی ئەنجومەنی نوێ ئۆتۆماتیکی کە دەنگی لەسەر درا دواتر ئەم ئەنجومەنە بۆ خۆی هەم لە ڕێگای ئەنجومەنی پارێزگا هەم لە ڕێگای بەرپرسی یەکەمی یەکەی کارگێڕی پارێزگاوە واتە پارێزگارەوە ئەوان دەست لە کارە کێشنەوە و ئەنجومەنی نوێ دەست بەکارە بێت. سکرتێری ئەنجومەنی پارێزگای سلێمانی بڕیارەکەی ئەنجومەنی وەزیرانی هەرێم بە بڕیارێکی گرنگ دەزانێت و دەڵێت، بە پێی کۆمەڵێک مەرج و پێوەر دەستەیەکی نوێ بۆ ئەنجومەنی شارەوانی سلێمانی دەستنیشان دەکرێت. دیاری کراوە کە بێ پسپۆڕ بێ، بێ شەهادەی هەبێ، هەتا تەمەنەکەی دیاری کراوە، ئەکرێ وەکو لە سەرەتا وتم ئەزموونی ئەنجومەنی شارەوانیەکانی پێشوو سوودمان لێ وەرگرتبێ بۆ ئەوەی ئەو هەڵانەی ئەگەر بووبێتمان لەوەی پێشووە لەمە دووبارە نەبێت. ئەندامانی ئەنجوومەنی پارێزگای سلێمانی بە کۆی دەنگ بڕیاری دەستنیشانکردنی دەستەیەکی نوێیان بۆ ئەنجوومەنی شارەوانی سلێمانی پەسەند کرد، دەربارەی یاساییبوونی پرۆسەکەش ڕایانگەیاند، بڕیارەکە لابەر ڕۆشنایی یاسا کارپێکراوەکاندا دراوە. پێم وایە میکانیزمەکە میکانیزمێکی گونجاوە، ئەنجومەنی وەزیران ئەو دەسەڵاتەی داوە بە ئەنجومەنی پارێزگاکان و ئەنجومەنی پارێزگاکانیش لەبەر چاو لەبەر ڕۆشنایی یاسای ژمارە سێی ئەنجومەنی پارێزگاکان کارەکانی خۆی جێبەجێ دەکا. ئەنجومەنی شارەوانییەکان لە 2004 کە هەڵبژێردراون و لە 2000 هەڵبژێردراون لە 2004ەوە ماوەی یاساییان بەسەر چووە و دەبوو لە لەو کاتەوە دوو جاری تر هەڵبژێردان واتە 14 ساڵ تێپەڕیوە بەسەریاندا و کە لە زۆربەی شوێنەکاندا ئەم ئەنجومەنانە نیسابی یاسایی تەواو ناکەن کاتی کە دەنگ دەدەن بۆ ئەوەی بڕیارێک بدەن بۆ ئەو کێشانەی کە دێتە ناو شارەوانییەکانەوە. ئەنجومەنی پارێزگای سلێمانی لە کۆبوونەوەکەیدا پەیامێکشی ئاراستەی دانیشتووانی پارێزگای سلێمانی کرد و داوای لە هاوڵاتیان کرد سەردانی ناوەندەکانی تۆماری بایۆمەتری بکەن بۆ ئەوەی لە هەڵبژاردنی داهاتووی عێراقدا لە مافی دەنگدان بێبەش نەبن. مەریوان عەبدوڵا، کوردسات نیوز، سلێمانی.